لە پێداچونەوەی بەشی پێنجەم بابەتی موگناتیز و کارۆموگناتیزیا پرسیارێکمان هەیە پێداچونەوەی بەشەکە پرسیاری 33 ئەم پرسیارە یەکێکە لە پرسیارە گرنگەکان و لەم پرسیارەیە کۆمەڵێک دەستەواژەی تایە پێویستە هەموو خوێنکارێک بیزانێت ئەم دەستەواژانە چین ئەڵێ ئایۆنێک بارستایەکەی 6.68 کەڕە دەتوان ناقس 27 کیلۆگرامە من بارستایەکە نووسم 6.68 کەڕەتی دەتوان ناقس 27 چی کیلۆگرام ئەمە بارستایی ئایۆنەکە خۆشی وتوێتی هەڵگری بارگەی پۆزەتیڤە یعنی ئایۆنەکەم پۆزەتیڤە بە کوردیەکەی وەکو ئەوە پرۆتۆنێک جوڵا بێت لە جیاتی ئایۆن پێ دڵێ پرۆتۆنێک جوڵاوە بە ئاراستەی میلی کاتژمێر زۆر گرنگە ئەم ئاراستەی میلی کاتژمێرە خەت بێنین بە ژێریا بە ئاراستەی میلی کاتژمێر جوڵاوە ئێستا پێ دەڵێم مەبەستی لە چییە وە سوودی چییە ئەم ئاراستەیە کە بە تۆ دراوە خێراییەکەشی یاوینەتێ خێرایی ئایۆنەکە بە خێرایی بارگە پۆزەتیڤەکە یەک کەڕەتی دە توان چوار مەترە لەسەر چی؟ لەسەر چرکە. جوڵەکە لەسەر ڕێڕەوێکی بازنەییە، ئێ بە تەئکید ئەگەر بە ئاراستەی میلی کاتژمێر بجوڵێت یانی ڕێڕەوەکەی ڕێڕەوێکی چییە؟ بازنەیی. هەر بارگەیەکیش لەسەر ڕێڕەوێکی بازنەیی بجوڵێت یانی بوارەکە خێراییەکە گۆشەی نێوانیان چەنە؟ 90 پلەیە واتە لەسەر یەکتر چین؟ ئەستونن. نیوە تیرەکەی یاومەتێ نیوە تیرەی ئەو بازنەیە نیوە تیرەکەش وتوێتی سێ سانتیمەترە پرسیارەکە ئەڵێ چی بڕی بوارە موگناتیزیەکە چەندە و ئاراستەکەی بۆ کوێوەیە هەر پرسیارێکی لەم بابەتەت بۆ هاتەوە خۆت ئەزانیت و پێشت وتراوە بارگەی پرۆتۆن یان بارگەی ئەلیکترۆن 1.6 کەڕە دە توان ناقس 19 چییە کۆڵۆم ئەم پرسیارە داوای چیمان لێ ئەکات؟ بڕی بوارەکە و ئاراستەی بوارەکە بۆ کوێیە؟ ئەگەر بمەوێ بڕی بوارەکە بدۆزمەوە یاسایەکمان هەیە هێزی موگناتیزی ئەکاتە Q V B ساینی سێتا لەبەرەوەی وتوێتی لەسەر ڕێڕەوێکی بازنەیی ئەجوڵێت یەعنی لەم پرسیارەیە وەکو ئەوە وایە ئەو گۆشەیە کە لە نێوان B و V یەکەیە چەند پلە بێت نەوە کەواتە ئەمە ساینی نەوەیە ساینی نەوەش دەبێ بە چەند؟ یەک. من ئیشم بەوە هەیە بڕی بوار بدۆزمەوە. نەدراوە. خێرایی دراوە؟ بەڵێ خێرایی لە پرسیارەکەیا دراوە. ئایا بارگە دراوە بڕەکەی؟ بەڵێ بڕی بارگەکەشمان دراوە. ئەی هێزی موگناتیزی؟ نەدراوە. ئێ ناکرێت لە پرسیارێکیشا دوو نەزانراو هەبێت. چی یاوینەتێ؟ چارەسەری ئەمەی بۆ کردین وتوێتی لەسەر ڕێڕەوێکی بازنەیی ئەجوڵێت کە نیوە تیرەکەی سێ سانتیمەترە. یەعنی ئەم بارگە پۆزەتیڤە ئەگەر ئا لێرەیا بێت ئێستا بارگەیەکی پۆزەتیڤ بیەوێت بە ئاراستەی میلی کاتژمێر بجوڵێت یەعنی ئا بەم شێوەیە دەستی کردووە بە جوڵە هەر کاتێک لە پرسیارە بە تۆ ئەڵێت بارگەیەک بە ئاراستەی میلی سەعات دەجوڵێت یان بە پێچەوانەی میلی سەعات دەجوڵێت ئەبێ بزانیت بەهۆی ئەم قسەیەوە دوو ئاراستە بە تۆ دراوە کە لە پرسیارەکەیا بێ خۆت بیزانیت چۆن کاتێک ئەمە بارگەیەکی پۆزەتیڤە بیەوێ بە ئاڕاستەی میلیک سەعات بجوڵێت لە یەکەم لەحزەی جوڵەکەیا ئەیەوێت بەرەو کوێ بڕوات؟ بەرەو لای ڕاست. بەڵام کاتێک ئەچێتە سەر بازنەیەک و ڕێڕەوێکی بازنەیی بۆ دروست ئەبێت کێ کاری تێکردووە؟ چەقەهێز. ئەو چەقەهێزە کێ سەرچاوەی دابینکردنەکەیەتی؟ هێزی موگناتیسی. چەقەهێز هەمیشە بەرەو کوێیە؟ ڕووچەقی بازنەکەیە. کەواتە ئێستە هێزێکی موگناتیزی کە چەقەهێزی دابین کردووە ئەبێتە هۆی ئەوەی ئەم تەنە بسوڕێنێتەوە؟ بەڵێ. ئا لێرەیا ئەیەوێت بەرەو لای ڕاست بڕوات، ئەمەی خاتەوە سەر ڕێڕەوە بازنەییەکەی، چونکە ئیشی چەقەهێز چی بوو؟ گۆڕینی ئاڕاستەی خێرایی تەنە. ئا لێرەیا کە ئەیەوێ بەرەو لای ڕاست بڕوات نایەڵێت، ئەیخاتە سەر ڕێڕەوێکی بازنەیی. گریمان ئێستە بارگە پۆزەتیڤەکە هاتە ئێرە، ئەیەوێت بەرەو خوارەوەی لاپەڕەکەم بڕوات، بەرەو باشوور بڕوات، کەچی چەقەهێز هەر بەرەو کوێ یەنێت؟ ئەیخاتەوە سەر ڕێڕەوەکەی. یەتە ئەم لایە، ئەیەوێ بەرەو لای چەپ بڕوات، چەقەهێز ئەیخاتەوە سەر ڕێڕەوە بازنەیەکەی. یەتە ئێرە، ئەیەوێ بەرەو باکوور بڕوات، چەقەهێز ئەیخاتە سەر ڕێڕەوە بازنەیەکەی. کەواتە ئێستە ئەم خێراییەی ئەم بارگەیە هەیەتی بە ئاڕاستەی میلی کاتژمێر وەکو ئەو وایە لە پرسیارەکەدا کە وتی بە ئاڕاستەی میلی کاتژمێر وەکو ئەوە وایە ئاڕاستەی خێرایی و ئاڕاستەی هێزەکەی یا بێتینێ یعنی ئاڕاستەی ئەم دوانە چین وەکو وایە درابن مادەم ئەم ئەم دوو ئاڕاستەیە ئەزانم ئەتوانم بڕەکەش دۆزمەوە و ئاڕاستەی بوارەکەش دۆزمەوە ئێستا ئەم هێزە موگناتیزیە ئەبێ بە چی جەماعەت چەقە هێز Q V B ساینەکە نانووسم چەقە هێز لە بەشی یەک بە تەفاسیل باسمان کرد. سێ یاسای هەبوو یان ئەیکردە M A C یان ئەیکردە M V دووجا دابەشی R یان ئەیکردە M ئۆمێگا دووجا R. ئێستا ئەم بارگەیە جێی خۆی ئەگۆڕێت کەواتە کامیان بەکاربێنین M V دووجا دابەشی چی R یەکسانە بە Q V B ئێ خێرایی و خێرایی یەکی دانەیەک لە هەردوو لە ئەڕوات لێرە M V دابەشی R ئەمێنێتەوە یەکسانە بە Q B چی نەزانراوە ئێ من پێشتر ئەگەر بیرتان بێت بە تێبینی ئەم شتەم بۆ نووسین وتم هەر کاتێک ویستت نیوە تیرەی ڕێڕەوێکی بازنەیی بۆ بارگەیەک بدۆزیتەوە ئەکاتە چی؟ ئەکاتە MV دابەشی BQ ئەی ئەگەر من بمەوێت B بدۆزمەوە ئەکاتە MV دابەشی Q کەڕەتی R بارستاییەکە دراوە چەنە؟ 6.68 کەڕەتی دەتوان ناقس 27 خێراییەکەش یەک کەڕەتی دە توان چوار. بارگەکەش یەک point شەش کەڕەت دە توان ناقس چەند؟ 19. نیوە تیرەکەش کە دراوە سفر و لە سەیا سێ مەتر. چونکە ئەم یەکەیە گونجاو نییە دابەشی سەیەکەین ئەبێ بە سفر و لە سەیا سێ مەتر. بڕی ئەم بوارە نەتیجەکەی چەند دەرچووە لە مەرزەمەکە؟ یەک point 39 کەڕەتی ناقس دوو چی؟ تێسلا. ئەمە بڕەکەیم دۆزیەوە من. ئەی ئەگەر بمەوێ ئاڕاستەکەی بدۆزمەوە. سەیری ئێرەکەن وتومانە یاسای دەستی ڕاست یان یاسای لەپی دەستی ڕاست بەکارێنین بۆ دۆزینەوەی چی ئاڕاستە. پەنجە گەورەمان ئاڕاستەی خێرایی ئەنوێنێت، ڕۆیشتنی خێرایی جوڵەی بارگەکە. نوکی چوار پەنجەکەمان ئاڕاستەی بواری موگناتیسی. ئەگەر بارگەکە پۆزەتیڤ بوو لەپی دەستمان لە لەپی دەستمانەوە هێزەکە یەتە دەرەوە ئەگەر نێگەتیڤ بێت پشتی دەست. ئەم بارگەیە با یەک حاڵەتیان وەربگرین ئەمە V پەنجە گەورەمان V-یە ئاڕاستەی هێزەکە چییە؟ بەرەو خوارەوەی لاپەڕەکەت کوڕینە پێم وتوون نەڵێن خوارەوە چونکە خوارەوە یانی دەرەوە یان ناوە ها خوارەوە یانی ناوە دەرەوەش یانی سەرەوە. ئێستا ئەڵێم بۆ خوارەوەی لاپەڕەکە. ئەمە V بێت، ئەمەش F بێت، ئایا نوکی چوار پەنجەکەی من بۆ کوێیە؟ بەرەو دەرەوەی لاپەڕەکەمە. باشە. یەمە ئێرە، یەمە ئەم حاڵەتەیان. ئەلەم حاڵەتەیانە. ئەگەر بمەوێ ئاڕاستەکە دیاری بکەم، پەنجە گەورەم خێراییە، هێز بەرەو لای چەپە. ئایا چوار پەنجەکەم هەر بۆ کوێیە؟ ئا لێرەیانە، کاتێک خێراییەکە بەرەو لای ڕاستە، هێزەکە بەرەو باکووری پەڕەکەمە. بوارەکە هەر بۆ کوێیە؟ هەر بەرەو دەرەوەیە. ئا لێرەیە خێراییەکە بەرەو باکوور، هێزەکە بەرەو لای ڕاست، چوارپەنجەکەمان کە بوارە هەر بۆ کوێیە؟ بە کوردییەکەی ئەم بارگە پۆزەتیڤە لەم حاڵەتەیا کە وەستاوە، ئەگەر دەست بە جووڵە بکا لەسەر ڕێڕەوێکی بازنەیی، لە هەموو حاڵەتەکانا ئاڕاستەی بوارە موگناتیزییەکەمان بۆ کوێ ئەبێت؟ ئاڕاستەی بوارە موگناتیزییەکەمان بۆ دەرەوەی لاپەڕەکە ئەبێت. باشترینەکان لە پەیمانگای سلیمانین بۆیە ئێرە هەڵبژێرە. سەرکەوتن وشەیەکە ئێمە مانای پێ دەبەخشین.